بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. اللهم فصل وسلم وزد وبارك على منبع الأنوار سيدنا محمد الحبيب المختار وآله الأبرار وصحابة الأخيار، صلاة تحفظنا بها من شر الأشرار وكيد الفجار ومن فتن الليل والنهار. ئازیزان و خۆشەویستان، لە بەرنامەی نەسیمی ڕەمەزان و ئێوارەی دریمانگی پڕخێر و بەرەکەتی ڕەمەزانە لە خزمەتی ئێوەی ڕۆژوانانی ئازیز و خۆشەویست و هەموو گیۆگران و دۆستان و خۆشەویستاندا سەلامی خوای گەورەتان لەسەر بێ. لە خزمەتتان ئابین. دوێنێ باسی هەندێک لە گەورەی ئاەتەکانی سوڵەتی بەقەرە و سوڵەتی بەقەرەمان کرد کە بەڕاستی سوڵەتی بەقەرە سوڵەتی گەورە مبارەکە و هەروەها کۆمەڵ ئاەتی تایە، خصوص تایە پێغەمبەری خوا لەسەری دواوە کە شیفای تایە، پاراستنی تایە و بۆ کۆمەڵێ نەخۆشی و ناخۆشی پێغەمبەری خوا بەکاری هێناوە و ئومەتەکەی هانداوە لەسەری. یەکێکی تر لەو ئاەتانەی سوڕەتی بەقەرە کە ئاەتێکی زۆر گەورەیە و بەڵکو گەورەترین ئاەتەکانی سوڕەتی قورئانە، لە ناو ئاەتەکانی قورئانە لە ڕووی پلەبەندی و گەورەیەوە لە هەموو ئاەتەکانی قورئان گەورەترە، ئەویش ئاەتە الکورسیە. ئەمڕۆ لە خزمەتی ئەوەی بەڕێز و خۆشەویستا باسی گەورەی ئاەتە الکورسیەکەین. دیارە ئاەتە الکورسی علەما و زانایان ئەفەرموون بۆیە گەورەیە چونکە ئیسمی عەزەمی تایە. ئیسمی عەزەمیش لە حەدیثا واری دەکەوە، ئیبن ماجە ڕیوایەتێکە سەنەدەکەی صحیحە کە پێغەمبەری خوا فەرمیەتی صلی الله عليه وسلم: اسم الأعظم اسم الله الأعظم الذي إذا دعي به أجاب في صور ثلاث البقرة وآل عمران وطه. پێغەمبەری خوا فەرمی صلی الله عليه وسلم: اسم الله الأعظم، یعنی ئەو ئیسمی عەزەمەی کە ناوێکە ناوەکانی پەروەردگار، هەر کەسێک دوعای پێ بکا خوا، یعنی تەوەسولی پێ بکا یا بڵێ خوایە بە خاتری ئیسمی عەزەم، تەبەن ئەگەر ئیسمی عەزەمەکە بزانێت خوا فێری کردبێت یا بە شێوازێک لە شێوازەکان بزانێت، ئەوە ئیتر بەو ئیسمی عەزەمە داوا بکا لە خوا، خوای گەورە کارەکانی بۆ ئاسانەکە و دوعاکەی گیراکە و دوعاکەی قبوڵەکات. جا پێغەمبەری خوا ئەو ئیسمی عەزەمە لە سێ سوورەتایە. یەکیان سوورەتی ئالی عەمران، سوورەتی بەقەرە، سوورەتی تاها. ئەفەرمێ لەم سێ سوورەتە ئەم ئیسمی عەزەمە هەیە. جا ئیسمی عەزەم پێغەمبەری خوا ئا بەو شێوازە باسێکە. عولەما و زانایانی دیارە لە کتێبە فیقه و حەدیسەکانە زۆر لەسەری دواون و ئاماژەیان پێکردووە و ئەقوالی زۆر لەسەری وارید بووە. هەندێک ئەفەرموون هەموو ئیسمەکانی پەروەردگار ئیسمی عەزەمە و هیچ فەرق و جیاوازێکی تیا نییە، بەڵام هەندێکی تریان ئەفەرموون بەڕاستی نەخێروانیە. هەندێک جایەکەن و ئیسمی عەزەم کە مەسەلەن هەندێک ئەفەرموون لەفزی جەلال لەفزی ئەڵڵایە، هەندێک ئەفەرموون لەفزی هوەیە کە لە ئاەت الکورسیا هەیە، الله لا إله إلا هو، ئەو هو ئەڵەن ئیسمی عەزەمە، وەکو ئەمە شێخی فەخری ڕازی ڕەزا و ڕەحمەتی خوای لەسەری وا ئەفەرموێت. و هەندێک ئەفەرموون الرحمن الرحیمە کە ئەڵێ بسم الله الرحمن الرحیم، و هەندێک ئەفەرموون مەسەلە الحي القيوم یا الرحمن الرحیم الحي القيوم، یا هەندێک ئەفەرموون هەر الحي القيوم بەتەنهایە، هەندێک ئەفەرموون الحنان المنانە، هەندێک ئەفەرموون یا ذا الجلال والإكرامە. بەهەرحاڵ ئیسمی عەزەم زۆر گەورەیە و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ هەر کەسێ خوا فێری ئیسمی عەزەمی بکا ئەوە گەورەترین بەهرەیە خوا پێی داوە، چونکە بەو ئیسمی عەزەمە داوا بکا لە خوا، خوا هەموو شتێکی بۆ ئەکا و کاری بۆ ئاسانەکا و دوعاکانی قبوڵەکا. جا ئاەت الکورسی بۆیە گەورەیە، عولەما ئەفەرموون ئیسمی عەزەمی تایە. جا ئەڕۆینە خزمەتی ئەو حەدیسانەی کەوا باسی گەورەیی ئاەت الکورسیەکەن. یەکێک لەو حەدیسانەی کەوا ئەبو ئومامەی باهلی کە لە پێغەمبەری خواوە ڕیوایەتەکە و حەدیسەکە ئەصحابی سونەن ڕەوا و نەسائی ئەصحابی سونەن ڕیوایەتیان کردووە، سەنەدەکەی صحیحە. کە پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم من قرأ آية الكرسي دبر كل صلاة لم يمنعه لم يمنعه من دخول الجنة إلا أن يموت. ئەفەرمێت پێغەمبەری نازدار و خۆشەویست ئەفەرمێ هەر کەسێ ئاەتە الکرسی بخوێنێ لە دوای هەموو نوێژە فەرزەکانەوە یا لە دوای هەموو نوێژێک بە فەرز و سوننەتەوە ئەوە هیچ شتێک مانعی نییە یعنی قەدەغەی ناکە لە چوونە بەهشت ئللا مردن نەبێ یعنی بینی ئەو بەهشت تەنها مردنە بمرێ ڕێک بەهشتیە لەبەر ئەوەی کەوا ئاەتە الکرسی خوێندووە. ئاەتە الکرسی هۆکاری چوونە بەهشتە. ئاەتە الکرسی هۆکاری پاراستنتە. ئاەتە الکرسی هۆکاری دڵخۆشیتە. ئاەتە الکرسی هۆکاری گەورەی و پلەبەندیتە لە حزوری پەروەردگارە. ئاەتە الکرسی زۆر گەورە و مبارەکە، بۆیە پێغەمبەری خوا ئەمە دوای هەموو نوێژە بیخوێنن. هەر کەسێ دوای هەموو نوێژە بیخوێنێ بەڕاستی خوای گەورە ڕێگەی بەهەشتی بۆ ئاسانەکە. خۆشەویستان هەر لەبارەی فەزڵ و گەورەی ئاەتە الکرسیەوە لە حەدیثێکی تری صحیحە کەوا دارەمی ڕیوایەتی کردووە و هەروە ئیمامی ترمزی لەگەڵ لە ڕیوایەتی کردووە، حەدیثەکە حەسەنە و هەندێکی فەرمونون مەسەلە هینە، بەرحاڵ حەدیثەکە حەسەنە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەم بارەوە حەزرەتی ئەبو هورەیرەتە خزمەتی پرسیارە لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ یا رسول الله من ئەمشەو بەڕاستی کە تۆ منت دانابوو بۆ ئەوەی کەوا حەرەسی خەزێنەی دەوڵەت بم بەیتولمال بم دزێکم گرت، تەمەن دزەکە شەیتان بوو. جار یەکەم گرتی گرتم زۆر پاڕاوە و لاڵاوە بەرمدا، جاری دووەم گرتم پاڵاوە و لاڵاوە و زۆر تکای کرد و زۆر داوای کرد هەر بەرمدا. جاری سێیەم کەوتم بۆ هاتوێتەوە ویستم تەسلیمی جەنابتی کەم یا رسول الله، بەڵام زۆر لاڵاوە و پاڕاوە و وتی وەرە شتێکت فێرەکەم ئەگەر ئەو شتە بخوێنی ئەوە مەحفوظ ئەبی لە جن و لە شەیاطینی و لەمانە. ئەویش ئاەتە الکرسی بوو. جا ئەبو هورەیرە فەرمی پێغەمبەری خوا باسی ئەم گەورەی ئاەتە الکرسی بۆ ئەکردین، ئەفەرمیە منیش یا رسول الله کە تۆ منت کرد بە پاراستن و حەرەسی خەزێنەی بەیتولمال و ماڵی دەوڵەت، ئەو دزەم سێ جار گرت، سێ جار گرتم بەرمدا، بەڵام جاری سێمیان ئەمەی پێوتم وتی بەرمدە ئەم جارێش ڕزگارم کە با بە سەلامەتی دەرچم، ئەگەر بێت و ڕزگارم کەیت و هاوکارم بی دەرچم نەمدەی بەدەسەوە و ئەوە منی فێری شتێک دەدەم ئاەتێکی قورئان ئەگەر بیخوێنی پارێزراوە بی. طبعا ئەفەرمێت منیش وتم چییە؟ ئەفەرم حەزرەتی ئەبو هورەیرە فەرمووی شەیطان وتی فقال إذا أويت إلى فراشك فاقرأ آية الكرسي لن يزال عليك من الله حافظ ولا يقربك شيطان حتى تصبح. فقال النبي صلى الله عليه وسلم صدقك وهو كذوب ذاك الشيطان. ئەمە حەدیسە ئەمان ئیمامی بخاری و مسلم ڕیوایەتی کردووە صحیحە. حەزرەتی ئەبو هورەیرە فەرمووی شەیطان ئاوای پێوتمەی پێغەمبەری خوا کە من گرتم ویستم تەسلیمی جەنابتی کەم، شەیطان زۆر تکای کرد و هاواری کرد وتی مەمدە دەستەوە، من نەمزانی شەیطانە. وتی هەر کاتێک خەوتی پێش ئەوەی کەوا بچێتە ناو جێکە، ناو جیاکەکە پێش ئەوەی ڕاکشەی تۆ ئاەتە کورسی بخوێنە، لایەزال و بەردەوام خوای تەبارەک و تەعالا فریشتەیەکت دائەنێت محافظەی تۆ بکە و شەیطان تا بەیانی لێو نزیک نابێتەوە، یعنی جن و شەیاطینی کە زەرەر پێ بگەیەن و ناڕەحەتەکەن. پێغەمبەری خوا فەرمووی سەدەقەکە ڕاستی کرد لەوە، بەڵام خۆی درۆزنە و ئەوە شەیطانی مەلعون بووە. بەرحاڵ شەیطانیش بەو شەیطانی خۆیە کە. لە ڕەحمەتی خوا بە دوورە و دەرچووە، دانی بە گەورەی ئاەتە کورسیا ناوە، زانیوێتی ئاەتە کورسی ئەوەندە گەورەیە، حتا یەکێک لە ئەسحابی پێغەمبەری خوا ئاگادار کا بڵێ ئەگەر تۆ خەوتی پێش خەوتن بیخوێنە تا بەیانی شەیتان لێو نزیک نابێتەوە و خوای گەورە پارێزەریشی بۆ دانێ ئەتپارێزێت. ئەمە گەورەی ئاەتە کورسی دەرەخات. جا خۆشەویستان هەر لەبارەی گەورەی ئاەتە کورسیەوە مەعقیلی کوڕی یەسار بە لەفزەتر لە پێغەمبەری خوامان باسەکە ئافەرمێت، پێغەمبەری خوا فەرمی البقرة سنام القرآن وذروته نزل أما كل آية منها 80 ملكا واستخرجت الله لا إله إلا هو الحي القيوم من تحت العرش فوصلت بها أو فوصلت بسورة البقرة. ئەفەرمێت مەعقەلی مەعقیلی کوڕی یەسار ئەفەرمێت لە پێغەمبەری خۆیان بیستووە صلی الله علیه وسلم فەرمێتی سوڕەتی بەقەرە لوتکە و چڵەپەپۆی هەموو قورئانە. وەکو چۆن هەموو دوێنێ باسمان کرد هەموو شتێک لوتکەیەکی هەیە، شاخەکان و هەموو شتێک لە دنیادا ئەڵێ گەشت بە لوتکە. قورئانیش لوتکەیەکی هەیە کە سوڕەتی بەقەرەیە و ئەفەرمێت لەگەڵ هەموو ئایەتێکی سوڕەتی بەقەرە کە دابەزیەتە سەر ئەرز خوای گەورە 80 مەلایکەی لەگەڵا ناردووە. اینجا لەگەڵ هەموو ئایەتێکی سوڕەتی بەقەرە لە ناو ئەو ئایەتانەی سوڕەی بەقەرە ئایەتەل کورسی تایە کە 80 مەلایکە دایبەزاندووە. لە کوێ ئەم ئایەتەل کورسیان دەرکردووە خۆشەویستان؟ ئەم ئایەتەل کورسیان دەرکردووە لە ژێر کەنزێکا کە لە ناو کەنزێکا کە ئەو کەنزە لەژێر عەرشایە کە الله لا إله الله لا إله إلا هو الحي القيوم و أسماء اسمی عظەمی تایە. و ئەم ئایەتە بە تایبەت جیاواز لە ئایەتەکانی تری قورئان لە ژێر عەرشا بووە، کەنزێکە لەو کەنزانەی کە لە ژێر عەرشایە، وەکو سوڕەتی کەوسەر و سوڕەتی فاتیحە و کۆتایەکەی سوڕەتی بەقەرە. لەوێوە دەریان کردەوە و لکاندویانە بە سوڕەتی بەقەرەوە بە ئەمری خوای گەورە. جا ئەمە گەورەی ئایەتەل کورسی دەرئەخات. بۆیە عولەما و زانایانی ئێمە ئەهلی تەجروبە زۆر باسی گەورەی ئایەتە کورسیان کردووە و هەمیشە و دائیم بەسەر نەخۆشەکانە لە کاتی بەڵا و مصیبەتە بۆ پاراستن بۆ حیفظ بە شەو و بە ڕۆژ لەیل و نەهار بە مناڵەکانیان بە خۆیانە خوێندووە و فێریان کردوون، چونکە گەورەترین ئاەتی قورئان سوڕەتی بەقەرەیە، تاکە ئاەتێکە شەیطان ئیقرار بکا لەسەری بڵێ هەر کاتێک ئاەتە کورسی بخوێنێت من نزیک نابمەوە لەو مەوقع و لەو شوێنە و لەو کەسە. خوای گەورە یارمەتی هەموو لایەکمان با و لە گوناه و تاوانی هەموو لایەکمان خۆش بێ و عاقبەتمان بە خێر بێڕێ و طاعات و عیبادەت و ڕۆژی مانگی ڕەمەزانمان لێ قبوڵ فەرمێ. یا ڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە بە ئیسمی عەزەمی خۆت بە جەلالەتی خۆت. یا ڕەبی خوایە تۆ خاوەنی ڕەحم و سۆز و بەزەیت، خوایە ڕەحم بە خۆمان و باوک و دایکمان بکە، طاعات و عیبادەت و ڕۆژی مانگی ڕەمەزانمان لێ قبوڵ فەرموو. یا ڕەبی خوایە گیان لێت ئەپاڕێینەوە سەربەرزمان کە، لیباسی ئیمان و حەیا و حورمەت و عیزەت بکەرە بەرگی خۆمان و خانەوادە و ماڵ و منداڵمان، طاعات و عیبادەت و ڕۆژی مانگی ڕەمەزانمان لێ قبوڵ فەرموو. یا ڕەبی خوایە گیان دەستەکانمان بۆ لای تۆ بەرزکرێتەوە، دەستمان بە بەتاڵی مەگەڕێنەوە، ئیسڵاحی حاڵی خۆمان و خانەوادە و ماڵ و منداڵمان بکە، بە ئیمان و بمانژێنەوە، بمانبێنەوە زیندوومان کەرەوە، خۆمان و باوک و دایکمان لە ئازادکراوانی مانگی ڕەمەزانی پیرۆز ئەژمار بکە، خۆمان و باوک و دایکمان لە عوتەقای مانگی ڕەمەزان حساب بکە. یا ڕەبی خوایە گیان لێت ئەپاڕێینەوە ئەم چەند ڕۆژەی مانگی ڕەمەزان ماوە، ئەم چەند شەوەی مانگی ڕەمەزان ماوە کە کۆتا شەوەکانی مانگی ڕەمەزانەوە شەوی قەدری بەقەدرە، خوایە شەوی قەدری بەقەدر بکەی بە نسیبمان، طاعەت و عیبادەتی تیا بکەین، موفقمان کەی بۆ ذکر و تەمجیدی تۆ، بۆ یادی تۆ، بۆ کەلامەکەی تۆ و دیراسەی قورئانەکەی تۆ، بۆ سڵاوات دان لەسەر پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم. خوایە تۆش بە لوتف و کەرەمی خۆت لێمان قبوڵ کە. یا ڕەبی خوایە گیانت دەپاڕێینەوە، داوات لێ ئەکەین ئەم چەند شەوەی مانگی ڕەمەزان کە شەوی نەفەحات و ڕەحەماتە، یەک قەتە لەو ڕەحەمات و نەفەحاتمان بەرکەوێ، بێتە مایە حوسنی خاتیمەمان، سەربەرزی دین و دنیامان. یا ڕەبی خوایە کێشە و مەشاکیلەکانمان حەل کە، دڵەکانمان نورانی کە. یا ڕەبی خوایە گیان ئەوەی زاڵم و ستەمکار و تاوانبارە و دوژمنی دینی تۆیە و پەیامی تۆیە و موسڵمانان و ئێمەیە، خوایە گیان ئەگەر شیاوی دادە خوایە هیدای دەی، ئەگەر شیاوی دایەت نیە خوایە تەفر و تونای کەیت بە کۆڵمانی کەیتەوە، عاقیبەتی هەموو لایەکمان بەخێر بگێڕی، سەربەرزمان کەی، دوعاکانمان گیرا کەی، کێشە و مەشاکیلەکانمان بۆ حەل کەی، لە بەڵا و موسیبەت و تاوان و مەعسیەت لامان دەی. آمین آمین. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته.